بەڕێزان ئەم کاتەتان باش، زۆر خۆشحاڵم تەمەن بەشی کرد و جارێکی تر یەکتریمان بینیوە. وەکو ئەو خاڵە زۆرتر و زووتر لەسەری قسەمان کردێ، تەمەن هەر ئەڕوا، چی ئێمە ئاگامان لێی بێ چی ئێمە ئاگامان لێی نەوێ. زۆرێ کەس تەڵەی بۆ ناتۆ و تەمەن ئەگرێ و کاری خۆی تیا ئەکا، زۆرێ کەس وریا نیە و تەمەن ئەڕوا و ئەم جێ ئەمێنێ. ئەوە بوو کە پێشتر وتمان چەنێ ژیاوی، چەنێکی هی تۆس و چەنێکی هینی قەورە. چون لەسەر گۆڕی وڵاتێک گوتمان دوو تەمەن نووسیاو، تەمەنی لە دایک بوون و لە دنیا چوون، تەمەنێکیش تۆ بەکارت هێناوە بۆ گەشەی خۆت و بۆ پەروەردەی خۆت. ئەمەیان ژیانەوە ئەوەکەیشی تر تەمەنێکە ڕابوردوو. ئەو شتانە دووبارە دووپات ناکەینەوە، ئیمڕۆ ڕەنگە تۆزێک دووپات بکەینەوە بۆ مانگێک بەینەکەوێت شتمان لەبیر دەچێ. ئەمجار لە PowerPoint ئیستفادەمان کردێ، ئەو شتانەیش کە پێشتر وتوومانە و نەنووسراوە تۆمار کراوە لە زانکۆ خۆی بەڵاوەکرێتەوە ئەکرێ گوێ لێ بگرن و هەوڵیش ئەدەین PowerPoint ی ئەویش دروست بکەین بیخەینە سەر ئەم PowerPoint ە وەکو شتێک لە بەردەستتانا بمێنێت بۆ داهاتوو. دووبارە هاتینەوە سەر بابەتی خۆناسین. خۆناسین جارێ تەواو نابێ. جارێک وەکو workshop لە سلێمانیا کردمان 40 ساعەت و ڕەنگە کەسێ بێژێ 40 سەعات، دەی من چیم 40 سەعات خۆم بناسم؟ ئەوە لە ڕۆژی یەکەمەوە دەستمان پێکرد ڕوانیمان زۆر شت هەس لە خۆمان نایزانین. 40 نە، تەواوی تەمەنت لەسەر خۆت ئەبێ کار بکەی. عەیبی چیە با ئێمە 40 سەعات ڕاستەوخۆ لەسەر خۆمان کار بکەین. پرسیارەکە دووبارە ئەکەینەوە. دووبارە کێ؟ قەرارە باسی کێ ئیمڕۆ؟ باش دووبارە باسی کێ؟ باسی کێ؟ بە گەرم و گوڕی باسی کێ ئیمڕۆ؟ من تاقانەیەک وتمان بێوێنەس، هەر کەسێک بێوێنەس لانی کەم بۆ خۆی و ئەگەر ئێمەیش وریا بین هەموومان بێوێنەین و ئەگەر گەرەکتە ڕێزی لێ بگیرێ بێوێنەیی ڕێزی تۆس، تۆ ئەگەر وێنەو بوایێ لە چەشنی تۆ سەدان کەسی تر بوایێ تۆ نەبی یەکێ تریان تێری. ئەگەر تۆ گرنگی هینی ئەوەسە لە وێنەی تۆ کەسی تر پیا ناوی و ئەگەر خۆت ئەمەت نەزانیوە خەسارت کردوە. گرنگترین چت ئەوەیە کە بێوێنەوێت. هەوا کە ئەگەر نەوێت ئێمە ئەمرین و بەنرخترین شتێکە کە کەم بووە زۆر زۆر بژیت دوو دەقە ئەژیت. ئاو نەمێنێت ڕەنگە 10 ڕۆژ بژیت. خۆراک نەمێنێت ڕەنگە 40 ڕۆژ بژیت. هەوا نەمێنێت دوو دەقە ئەژیت. کەوابوو هەوا لە هەموو شتێک گرنگترە بەڵام کەسەڵی ناگری. بۆچی زۆرە؟ ئەونە زۆرە هەر خەمی ناخۆین، ئاگر ئەکەین و دوکەڵی تێکەین، سامی تێکەین، تۆزی تێکەین، زۆرە عەیبی نییە. بەڵام بێ وێنەترین چت لە هەوایش کەمتر تۆی، لە ئاڵتون کەمتر تۆی، لە ئەڵماس کەمتر تۆی، یانی بێ وێنەترین شتی دنیا تۆی. کە وابوو با جارێکی تر بڕۆینەوە سەری خۆناسین و باسێکی تر. من کەی بووم؟ پرسیارێکە، تۆ کەی بووی؟ دوێنێ، پارەکە، پێش خۆت. من کەی بووم؟ حەزەکەم کەسێ بەشداری بکا. ئەم پرسیارە هەموو کەسێ بێ لە خۆی بیکات. من کەی بووم؟ ئەو ڕۆژە لە دایک بووم، پێش لە دایک بوونم، پێشتر هەر لە مێژە بووم، من نەبووم. ئەمە بڕواکانی بەشەر جیاوازن لەمانە. حەزەکەم کەسێ بەشداری بکا وەکو پرسیارێک هەموو بوونەوەرێک لە خۆی ئەپرسێ من کەی بووم؟ فەرموون. ئا لە ئەم لە ڕۆژی لە دایک بوون 1998. فەرموون. ئەم بەڕێزەی ڕێ ئێستا چوون لە ئێستاوە ئاگام بە خۆمە. زۆر جوانە. ئیتر. من ئەچمە سەر یەکێ لە باوەڕەکان یەژێ من پێش لە خۆم بووم. یەکێ لە باوەڕەکان یەژێ پێش لەوە من بێم خۆم لە جەسەدی کەسێکی تراوم، ئەمانە ئەهلی تەناسوخن. یەژێ من خۆ خۆم نیم، من کەسێکی ترم، ئەگەر ئەو خراوی کردوێ ئیساتە ئەو لاشەی مردووە و گیانی ماوە، گیانەکەیان کردوەسە بەری من، ئیمڕۆ من ئەبێ قەرەبووی ئەو بکەم. ئەگەر تۆ وا باوەڕەکەی تۆ خەریکی خۆشی کەسی تر یا سزای کەسی ترە بینی. ئەلئان بۆ نمونە لە ناوی کاکەییەکانا ئەگەر کاکەییمان تیا بێت لێرا وا باوەڕەکەن و ئێمە ئەهلی تەناسوخن، تەناسوخ چوار بەشە، ڕەسخ و فەسخ و مەسخ و نەسخ. بەشەرێک ئەمرێت لاشەی ئەمرێت گیانی ئەمێنێت، گیان ئەکەنە گیانی بەشەرێکی تر ئەمێژن پێی نەسخ. ئەگەر خراو کردەس ئەم بەشەرەکە سزا ئەبینێ، ئەگەر باشی کردووە ئەم لە خۆشیا ئەژی. جا ئەم گیانە خوا هی من نیە و هینی نەفەری بڕنتر نیە، ڕەنگە هینی هەزاران کەسی تر وێ ئەمڕۆ کریاسە لەشی من. من نایەژم ئەم باوەڕە دروستە یا غەڵەتە، کەسێک وا ژیانەکا. ئەمڕۆ ئەگەر ئازار ئەبینێ بە خەتای خۆی نازانێ، بە خەتای کەسی تری ئەزانێ، چون ئێژێ من هەر خۆم نیەم، کەسی تریچم. و ترسی کەسی دواتری هەیە، چون من کەی بووم، پرسیاری تر تا کەی ئەبم؟ یانی من مردم تەواو؟ ئەگەر مریشکێک بکڕین دوای سەربڕین مریشکەکە تەواو ئیتر خۆ مریشکێ تر نییە ئەسەن گیانی ئەمێنێتەوە ڕۆحی ئەمێنێتەوە من چی من بمرم دوای خۆم هەم یا نیم خۆ زۆرێ لە ماتریالیستەکان ئێژن تۆ هەرەمیتە کە مردی تەواو ئیتر هیچی تر نامێنێت و مسوڵمانان ئێژن تۆ مردی لەشی ئەمرێ ڕۆحی ئەوەنە جیهانێکی تر سزای ئەدەن عقوبەی ئەکەن پاداشی ئەدەن بەهەشتی ئەدەنێ من نازانم کامیانی تۆ بەڵام ئەزانم هەر کامێ لەم دوانە تۆیت نەوعی ژیانت ئەگۆڕێ ئەبێ ئەم پرسیارە لە خۆت بکەی من بە مردنم تەواو ئەبم هەر من خۆم وابزانن ماتریالیستم من کە مردم ئیتر بەهەشت و دۆزەق نیە تەواو نریامە قەور تەواو ئەی مناڵەکانم هەن یا نیەن؟ ها لە بیرتانە ئەوجار وتم زۆر حەزەکەم کوڕەکەم باش بژی؟ باش ژیانی کوڕەکەی من ڕەنگە من چاوم تێوە نەیە وەلێ ئا ئیسا خۆ خوتورەی دڵی منە من بیری لێکەمۆ کچەکەم چۆن بژی بیری لێکەمۆ دیارە من هەر خۆم نیەم من بە دەورما چتی تر هە من ئیسا هامە کوێ ئەگەر خێزانم لێم بپرسێ بێژێ وایتە کوێشێ بێژم وام لە کوێ. یەکەم جێیە کە من وام پێ ئامە کوێ؟ وەڵام بدەنەوە. هێوە ئا ئیسا وان لە کوێ؟ فەرموو. کوێ؟ نا. خۆت خۆت خۆت. من جەرەسە بۆکەم وەکو برات، وەکو دایک و وەکو باوک و وەکو دۆستی وێژم وای لە کوێ؟ هایتە کوێ؟ ئەوێسین تا بزانین وانە کوێ. من تا کەی ئەبم؟ پێش خۆم بووم. دوای خۆم ئەبم ئەمە پرسیارەکان و من چیم؟ من چیم؟ من هەر لەشم؟ من هەر گیانم؟ من زیهنم؟ من عەقڵم؟ من ڕۆحم من کامم گشتیانم جا ئیسا پرسیارەکەم ئەکەمەوە لێت ئەپرسم ئێژم تۆ وایتە کوێ من کامیانم ئەگەر لاشەم هامە کوێ ئیسا ئەمە ناوی جلەکانمە ئەگەر گیانم وام لە کوێ وامە ناوی لاشەمە ئەپرسن لێ وایتە کوێ بێتەوە ئەمە ناوی خۆمە زۆر لەسەر ئەم قسە قسەمان کرد ئێمە دوو کەسین وتمان کەم تاکوت گشتمان حاڵی بووین دوو کەسین من خۆم خۆم سزا ئەدەم بەخوا خۆم ئەکوژم لە داخی خۆما خۆم خەلاسەکەم خۆم خۆم ئەکوژم خۆم لە داخی خۆما خەلاسەکەم بڕوا چەنێ فرەم من خۆم تا ئێستا نەمزانیە من ئەو نمە من ئەگەر هەر بە لەش خۆم تاریفەکەم ئەها وتمان تۆ لە لاشەو ناڕازیت ڕەنگی موت سپی ئەچی بۆ یاخیەکەی بۆ لاشەم ئەتوانم کارێ بکەم ئەی ئەگەر من هەر لاشە نەبم گیانم بۆ گیانم چی ئەتوانم بکەم خۆ گیانیش منم ئەی گیانت گەشە نەکات گیانت خۆشی نەکات لاشە ئەمرێ گیانیش ئەمرێ ئەها دەسێکت ئەبڕن ئەو دەسە مرد گیانیش ئەمرێ گیان ماوە لە منا. ئەو دەسە مردووە. کابرا تە دەعامەکا و نوخاعی ئەبڕێت، ئەمەو خواری ئەمرێت. خۆی چی مردووە؟ نا. پەسەنۆز گیان ماوە. گیانی وا لە کوێ؟ گیان وا لە لەشە. دەی جا ماڵ ئەشێ پختەوێ یا پیس وێ؟ ئێوە ئیسا لە ماڵا ژیانەکەن بۆیە ئەم هەموو بۆیاخ و دەر و دەلاقە و قاڵی و ئەو بەتانی و شتی جوانە سێنن بۆیە گیان جێگەکەی پختەوێت لەش جێگەکەی پختەوێت تۆ هەر گیانی ئەی زەین نیی؟ زەین یانی ئەوانەی کە لە ناوی منایە خەیاڵ ها لە ناوی زەینە عشق وا لە زەینە قین وا لە زەینە زهنی پێژین ئێمە زهنی تۆ. ئاڵۆزە یا ئارامە؟ زهنی تۆ چی ئاڵۆزیەکات چی ئارامیەکات؟ تۆ وەختی خەوتی ئەقڵ هەیە؟ ئینسانی خەوتوو عەقڵە؟ ئەسڵەن هۆشی نیە بە خۆیەوە بەڵام خەریکە خەو ئەبینێ، خەو لە کوێ ئەبینێ؟ لە ئەقڵا یا لە زهنا؟ لە زهنا. وا دیارە من شتێ تریچم خۆم خەوەرم لێ نیە. ئەبێ وریای زهن تویت. زهنی ئینسان ئینسانێک دانیشتووە ئینسانێک تێ لە گوێچکەیەوە ئەچواتە ناوی زهنی یەژێ خەوەرێ هەس فڵانە کەس چی وت؟ ئاڵۆزەوێ کوا ئەیکوژم چی قۆمیا لە گوێچکەوە چووە ناوی زەین و دەسی تێدای ئیجازە ئەدەی هەموو قسەیە بچوە بە گوێتا تۆ هەموو خۆراکێک خۆی خۆراک هەموو خۆراکێک ناخۆی ئەترسی لاشەو نەخۆش بکەوێ دەیجا تۆ لاشەو گرنگە یا زهنە کامیان گرنگترە؟ دەی وریایی هەر ئەونە وریایی لاشەتەکەی، خاوێنی، جلی بۆ ئەکەی، ئەیشۆری، حەمامی ئەکەی، ناخونی ئەگری، بۆیاخی ئەکەی، بەرزی ئەکەی، وەرزیدەی ئەکەی، ئەیوەی ڕیازەی پێ ئەکەی، ئەیوەیتە مەسبەح. ئەی بۆ گیانە چی ئەکەی؟ ئەی بۆ زهنە چی ئەکەی؟ تۆ ئەمانەی کێی؟ لە بیرت نەچێ ئەمانەیش تۆن. دوایی ئەقڵت. ئێستا ئێمە دانشتوین لاشەمانمان هاوردوە و گیانیشمان وا پێ و زهنیشمان، بەڵام من خەریکم لەسەر چیتان قسە ئەکەم؟ ئەقڵتان. ئایا گرنگی دەین بە ئەقڵمان؟ ئەقڵی ئێمە ئەقڵێکی ڕێکە یا ئەقڵێکی ناڕێک؟ چۆن ئەزانین ئەم کاری ئێمە ئاقڵانەس؟ ئێمە گوڕۆژە بە ئەقڵ کارەکەین، بە ئەقڵ ڕێگە ئەبڕین، من بە ئەقڵ دوێشەو ئەوانەم نووسیوە، دوێشەو من دوێشەو گەیشتم ئەمانەم نووسی. بە ئەقڵێک دانیشتووم دامڕشتوێ، ئیمڕۆ ئەو ئەقڵە ڕێگەکەی من، ڕەنگە ڕێگەکەم هەڵە داڕشتوێت. ڕەنگە دوێشەو وام زانیوێ ڕێکە، ئەمڕۆ لە عەرز کردنیا بزانم غەڵەتە. ئەبێ ئەقڵی خۆچی تاقی بکەیتۆ. و ئاخرینیان ڕۆحە. بەعزێ کەس ێژێ ڕۆح نییە، بەعزێ کەس ێژێ ڕۆحە. ئەوەی کە لە سوعالی یەکەما پرسیم من پێش خۆم بووم یا پاش خۆم؟ ئەگەر پێش خۆم بووم ئەوانەی کە ێژن ڕۆحە ێژن پێش خۆت ڕۆحت هەیە ئەیکەنە لاشەکەت. ئەوانەی کە ێژن ڕۆحە ێژن دوای خۆت خۆت ئەمری بەڵام ڕۆحەکەت ئەمێنێ. مسوڵمانان و ئەوانەی کە دینی ئیبراهیمیانە ێژن ئەیوەن بۆ قەیامەت. ئەوانەی کە دینی ئیبراهیمیان نییە بەڵام بە ڕۆح قەناعەتیان هە ێژن ڕۆحەکە لەم دنیا ئەمێنێت و. ئەگەر باش بی ئەیکەنە ئینسانێکی تر ئەگەر نزم زندگی کردێ ڕۆح دەکەنە حەیوانێک نەسخ ناوی ڕەسخەوی ئەگەر نزمتر زندگی کردێ نایکەنە حەیوان ئەوکەنە گیا مەسخەویت و ئەگەر نزمتریش زندگی کردێ نایچی کەنە گیا ئەوکەنە بەرد جەماد تۆ فەسخەوی. دوای ماوەیەک لە بەردی دڵی تر نەوکەنۆ گیا و دوایی لە گیا کەنۆ حەیوان و لە حەیوان دووبارە دکەنۆ ئینسان. ڕۆحی تۆ بەردەوام دوای خۆی چ هەس. ئێوە حەتمەن سزای ڕۆحتان تەجروبە کرێ شەو خەوتوی مار تێ بۆ دووپشک تێت، جێگەکە گەرمە، کەسێک گەرەکیە بتکوژێ، هەر چیەکەکەی ناتوانی ڕابکەی. شانسمانە لە خەو هەڵەسی. نازانم کلیپێکی من بوو بینیتان نەنوش ئەهاتە دەر و ئەهاتە سەر شانم. نەنوش پەلەورێکی ماڵی مامۆستا شێرزادە لە هێلکە دەراتوە بە گەورەیان کرێ و ئیسا بووەسە خۆماڵی. من میوانیانم ئەهات لەسەر شانم ئەنشتە و لە دەمم خۆراکی دەرهاوە دەیخوارد کە لە ئینستاگرامەکە دامناو. هەموو کەسێک زات ناکا دەری قەفەس باز بکات پەلەوری بێتە دەر چون ئەترسێ بڕوات. ئینسانێ کە ناتوانێت بیگرێتۆ دەمێک ئەوەسێ بە قاچی پەلەورەکەوە کە بەریدا چوو دوایی بتوانێ بێرێتیوە قەفەس. کاتی خەو ئێمە خەوتوین گیان تێتە دەر دەورێکەدا ئەچوە بۆ سلێمانی کەرکوک هەڵەوجە ماڵی دۆست ماڵی دژمن شەڕی توش تێ خۆشی توش تێ بازێ وەخت ئەونە خۆشە هەڵەسین چاومان ئەقچین ئەژین با باقیەکەی چی بێنین هەرچیەکەی ناوێ تەواو تازە کە لە خەو هەڵسای پەلەورەکە تێتۆ ناو هەر وەکو ئەو پەلەورە بەریەدەی لە قەفەس ئەچێتە دەر لە خەوتنا ڕۆح ئەچواتە دەر. شۆخیەک ئەکەن قەین هەبا وەکو شۆخی بێژن کاورایە خەفتو و پێشمەرگەیەک چوو کوشتی لە خەوە وا کوشتی سەری کەندو کە سوح هەڵسا لە خەو چی سەری نیە شەو نەیزانی و مردوە سوح هەڵسا چی سەری نیە زانی مردوە ئەمە درۆس. وەڕاستی تۆ بخەوی بمری سوحا لاشەتە زانێ مردی؟ ئەهەم چۆن ئەزانێ مردێ؟ با پرسیارێکی بۆ شۆخی و بۆ ڕاستیش یەکێ لە فیلسۆفەکان ێژێ ێژێ تۆ ئیساتە ئائیسا ئێوە وان لە کوێ قەی ناکا لەش و لیباس و چت مێژن جێگەکە دانشتون تیا کوێس ئێرەیە وە ڕاستی ئێوە وان ئێرە یا خەوە بینن وان لەورە ئێ شاید دوێشەو من لە ئێران خەوتوم خەوێنم وام وەرە ئێوان نای خەوەکە بینە یا شاید ئێوە خەوە بینن من هاتووم و ئەمی چاو کلاسەکانتان شاید هەڵنەساوین بەیانی لە خەو هەڵسین چی گشتمان ئێ خەوتوین هەنوز ڕۆژ نەبووەسەو ئێوە چۆن ئەزانن ڕۆژ بووەسەو؟ باوەڕەکەی نازانین ژیان خەوێکە ئاوەکو ئیسا ئێوە نازانن خەوە بینن ئێوە وان لە خەوەکەی منە من وام لە خەوەکەی ئێوە هەموومان ئاینە خەوی پیاوێکە لە سلێمانی ئەمان بینێ ئێمە خەو بۆ ئەو خاسەکەین یا ڕاستە بچینە سەر ئەم بابەتە گمەوین ناگەینە نیمەڕۆ. ئەمە حەکایەتی منە، من ڕۆحم وەکو پەلەورێک تێتە دەرە چوار دەوری خۆێدا و لە خەو هەڵسام ڕۆح تێتۆ لاشەم وەکو بیکەمەوە قەفەسەکە پێچی نازانم ڕۆحی من پێش من بووە و پاش من ئەمێنێ وەلێ گیانی من پێش من و پاش من نییە گیانی من وا لە تەکی منا بەخێوی نەکەم دەرچوو منیش نییە. گیان عومری هەیە ڕۆح عومری نییە. زۆر لەسەر ئەمانە ناچم کاتمان کەمە دیارە خەریکە سمستر تەواوە بێ و ڕەنگە هەمتر نەگەینە یەکتری من ئەبێ ئەمانە بە پەلە تێبپەڕێنم بەڵام ئیشی زۆرمان بەم قسانە کاتی دواترەوێ من گەرەکمە life skill ەکانتان بۆ بێژم مەهارەتەکانی ژیان مەهارەتەکانی ژیان دەدانن. یەکەمینیانمان دەسپێکردوە خۆناسی، دوای خۆناسی ئەبێ بەرانبەر بناسی تا بتوانی تەکیا هاودڵی بکەی، هاوخەمی بکەی، هاوڕێی بکەی، هاوکاری بکەی. ئەگەر خێزانو گرت هاوکارەکەو هاوسەرو وێت، هاودەمو وێت، هاوڕێت و هاوخەمو وێ، چون ئەوە نەزانی ئەوێتە هاوشەڕو گوڕۆژێ شەڕتانو بێکو. لێرەوە دەست پێکات. هاودوکانەکە و بێتە هاوکار و بێتە برای پشتیوان و هاوئیداریەکە و کە پێکەوە کارەکەن بتوانن هاوخەمی بکەن، هاودڵی بکەن، هاوڕێیی بکەن. چۆن بەرانبەر بناسین تا ڕێکی ئەو تەعامول بکەین. بزانین چی پێویستە تا ئێمە بۆی عەرزی بکەین تا برایەکە بتەوکەین و ئەبێ لەبەرا خۆت بناسی. دوو خاڵی تری مەهارەتەکانی ژیان یەکێکیان لە ناوی خۆتا تۆ تەکی قەلەقیا ڕووبەڕووەوی، ئسترسەکان، حەماسەکان، هەیەجانەکان، عشق، قین، تۆڵە، نفرەت، برایەتی، دۆستایەتی، چۆن وەختێ ئەو حەماسە ئەجوڵێ بەری بورم سەرم لێ نەشێوێنێ. چۆن ئەزانم توڕەم؟ زۆر کەس توڕەس و نایشزانێ توڕەس. چۆن ئەتوانم بەری توڕەییم بورم؟ چۆن بزانم بەرانبەر توڕەس؟ وە ئەم توڕەییە ئەگەر بەرگری لێ بکەم خۆم و ئەو هیچ کامان توشی کێشە نەبین. چون زۆر کات ئێمە بەرانبەر توڕەس و نازانین قسەی تەکا ئەکەین ئەدوێن ئەیکەینە شەڕ. چۆن بزانین بەرانبەر توڕەس؟ چۆن بزانین ئاهۆنی کەینۆ هێوەری کەینۆ تا بتوانین تەکیا تەعامول بکەین؟ ژیان خۆ هەر ناوی لەشی خۆت نییە. تۆ لە لەش و تێیتە دەر تەکی خەڵکا قسە ئەکەی. تۆ لە لەش و تێتە دەر سواری تاکسیە کەوی پەنج کەسی تری تیایە. لەولا ئەم دوو تامانە دواهاور دوو تای ترە. کاتی بڕیاردانە، چۆن بڕیار بدەم؟ بڕیارەدەم بخوێنم، بڕیارەدەم جێی بێڵم، بڕیارەدەم بڕۆم، بڕیارەدەم بێسم، بڕیارەدەم خێزانگیری بکەم، بڕیارەدەم ئەم خێزانگیریە دوا بێرم. چۆن ڕەخنە لە خۆم بگرم؟ چۆن خاڵە بەقوەتەکان و خاڵە بەهێزەکان و خاڵە بێ هێز و لاوازەکانی خۆم بدۆزمەوە، هینی بەرانبەر بدۆزمەوە، چۆن هەوڵبدەم بۆ چاککردنیان، چۆن هەوڵبدەم بۆ مەچکردنیان، بۆ ڕێککردنیان، چۆن creativity بکەم، خەلاقیەت بکەم، چۆن داهێنەر بم، چۆن بتوانم گەشە بدەم بە ژیانی خۆم لە داهاتووە، خۆ من تا ئاخری عومرم نییەم لە زانکۆ و تەلەبەوم. ئێمە ئەم ئێوارە بۆ تەخەڕوجکردووەکان وتارێکمانە تەخەڕوجی کردوەو ڕەنگە چوار ساڵیشە هاتوێتە دەر ئایا دوای تەخەڕوج وەستاوە یا ئەبێ بڕوا؟ بە نەزەری واشێ بڕوا یا بێسێ؟ دە ئیتر مامۆستای نیە خۆی ئەبێ بێتە مامۆستای خۆی چۆن ببمە مامۆستای خۆم هەڵەکانم قەرەبوو بکەمەوە ڕێگەکانم ڕۆشن کەمەوە ئامانجەکانم بپێکم ئامانجی بەرزتر هەڵبژێرم ئەمە ئەو خاڵانەن من لەبەرچاوم کردوە دە دانەن گەرەکمە کاتەکەمان نەکوژێت ئەم دە دانەمە داناوە وەکو ئا ئەمە بە وردی شیان بکەینەوە و ئەگەر لە زانکۆ هیچ نەبوو لەم بەشە کە من وام لە خزمەتتانا دە مەهارەتەکە ورد بکەینەوە مەسڵەن. قەلەقیەکانی دەروون ناوی یەک مەهارەتە، توڕەیی یەکێکیانە، عشق یەکێکیانە، هەشت عشقمان هەیە، تۆ خێزانگیریەکەی بەیانی یا کردووتە، هایتە کام عشقا، ئەو عشقە چۆن ئەوێ بێتە عشقی ڕاستین، عشق وەرزی تەکی عشقبازیا فەرقی چیە، چۆن فێری بووین؟ ئەوانە شتانێکن پەیوەندیان بە سەوادەوە نیە، بە شعورەوە هەس، ئێمە خوێنکارین یا خوێنکار نەوین خێزانگیریەکەین، مناڵمان ئەوێت ئەبێ پەروەردەی بکەین. خوێنکارین یا خوێنکار نەبین کەسێ لێمان توڕە ئەبێت. ئەشێ وریاوین نەکوژرێین نەکوژین. ئەشێ بزانین ئاشتی بکەین چون ئاخری هەر تکی یەکێکا عاجزەوین کە خۆشمان گەرەکە چۆن ئاشتی کەین و چۆن داوای یارمەتی بکەین. هەموومان لێمانە قۆمێ ڕۆژێک تووشی گرفتەوین ئەبێ لە کەسێک داوای یارمەتی بکەین. ڕەنگە دێر داوای یارمەتی بکەین. دێر داوای یارمەتی کردن ئەوێتە دەوای دوای مردن. تۆ مردیت و دەواکەو بۆ تێ درەنگ هاتووە. ئەمانە کەی پەیوەندی بە خوێنکار بوونەوە هەس؟ ئەمە پەیوەندی بە ژیانەوە هەس، تۆ ژیان یا مەکە یا ئەکەی ئەمانەت پێویستە، هەر کامێکی بکەمە گرفتێکە زۆر.